سێی دا ڕۆژی جیهانی میوزیکە لە هەموو جیهاندا و میوزیسیانان هەوڵەدەن لە ڕێی بەرهەمە نوێکانیانەوە یاخود لە ڕێگەی پرۆژە و کارە نوێیەکانیانەوە گوزارشت لە پیرۆزی ئەو ڕۆژە بکەن لە لای میوزیسیانان بێگومان لە سلێمانی لقی سەندیکای هونەرمەندانی کوردستان مەراسیم و شەوە ئاهەنگێکی تایبەتی ساز کرد بۆ میوزیسیانانی شاری سلێمانی و تیایدا بە دەستپێکی با بڵێین پرۆگرامەکە یاخود چالاکیەکە بە خەڵاتکردنی چەند میوزیسیانێک دەستی پێکرد قسە لەسەر ئەم بابەتاکەین بە میوانداری زۆر بەڕێز عومەر عەبدوڵڵا میوزیسیان کاک عومەر بەخێرهاتی سەرچاومان بەخێر بێی. سپاس. یادکردنەوەی ڕۆژی جیهانی میوزیک لە کوردستانە تا ئێستە گرنگی پێدراوە؟ ببورە خۆی یەکی دەیە بۆی ئەوە ڕاستکەمەوە یەکی دەیە بەڵام بۆی چەند کارێکی تەکنیکی و خرا سێی دە. چالاکیەکەی ئێوە ڕۆژی سێی دە چالاکیەکەی ئێمە سێی دە بۆ ئەگەین خۆی ڕۆژی موزیکی جیهانی یەکی دەیە. بەڵێ. یەکی دە ئەو ڕۆژەیە کە لە ساڵی 1975 لەلایەن یەهودی ببورە یەهودی مینۆهین کە ژەنیارێکی ڤایلینی ئەمریکییە، ئەو ڕۆژە دیاری کرا کە نامێکی کرد بۆ ئەنجومەنی موزیکاران کە ئەو ڕۆژە بێتە ڕۆژی موزیکی جیهانی. ئیتر تەبعەن ئەم ڕۆژە بۆچی دیاری کرا؟ ئەم ڕۆژە بۆ دیاری کرا بۆی باشترین موزیک و گەنجترین و فستیڤاڵی گەورە بکرێ کە ئەمە لە 150 وڵاتی دنیا جێبەجێ کرێت حتا سندوقی خێرخوازی یعنی ئینی هاوبەشی نێونەتەوەیی بۆ ژەنیاران پارەیە کۆکاتەوە و ئیدەکە جا لە قاع و لە هۆڵەکان و لە مەکتەب و لە کەنیسەکان و حتا لەسەر جادەکانە ئەم کۆنسێرتانە بەڕێوە چێت. زۆر باشە لە کوردستان گرنگی پێدراوە هەتا ئێستا؟ لە کوردستانە بەڵێ گرنگی پێدراوە لەلایەن موزیکارەکانە، بەڵام وەکو شێوەیەکی باڵا لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە هیچ بایەخێکی وای پێ نەدراوە، چونکە وەکو پێشتر باسم کرد پێویست بوو لەم ڕۆژەیە تواناکان توانا و بەهرەکان دەرکەوێ پێویست بوو ئەنی گفتوگۆ و دیبەیتی نوێ ینی هاوچەرخ ینی لەسەر موزیک و لەسەر هەموو لایەنەکانی موزیک پێشکەش بکرێ و سیمینار و کۆڕ و کۆبوونەوە و کتێب دابەش بکرێ و کتێبی لەسەر موزیک و زۆرینەی چالاکیەکان بکەوێتەوێ. تیپی مۆسیقای سلێمانی چەند جارێک ئەو یادی کردوێتەوە هونەرمەندان ئەو یادیان کردوێتەوە پێشووتر بەڵام ئەمانە هەمووی لەسەر تاک یان لەسەر چۆنەڵی هونەرمەندان خۆیان بە ئەرکی خۆیان ئەم کاریان کردوێتەوە حکوومەت وەکو پلانێکی وای نییە کە گشتگیر بێت و لەم ڕۆژە بڵێن جایزە دابەشکات، خۆشبەختانە ئەمجارە یەکێتی هونەرمەندان بەو کارە هەستا. بەڵێ چالاکیەکان چی بوون کە لەو شەوەیە پێشکەش کران؟ چالاکیەکان خۆی یعنی ئەبێ یعنی دیبیت بێ ئەبێ ڕاگۆڕینەوە بێ حتا سیاسەتمەدارەکان ئەبێ بەشداری تیا بکەن یعنی ئەبێ موزیکی نوێ ئینکرێت پەخش بکرێت حتا ڕادیۆ و کەناڵەکان یعنی بێ گرنگێکی زۆر بن حتا لە وڵاتان بۆ چەند دقەیەک لە ڕێگە و شەقامبانەکان هەمووی ئەوەستێت بۆ ئەوەی هەم ژینگەش ئارام بێتەوە لە دەنگ یعنی ئەو دەنگ و ژاوەژاوەی کە لە ژینگە هەیە بۆی ئارامیەک بەخشن بە خەڵکی و لە نزیکەوە موزیک پەخشکەن بۆ خەڵک. زۆر باشە میوزیسیانانی کوردستان تا ئێستا پرۆژەی وایان هەبووە پێشکەشی بکەن بۆ نمونە خۆیان ئامادە کردووە تا ئێستا ئامادەی ئەویان هەبووە کە بە شێوەیەکی جیاواز خۆیان ئامادە بکەن و لەو ڕۆژەیا بتوانن چالاکی تایبەت و کۆنسێرت و وەکو تۆ ئاماژەت پێکرد دیبەیتی تایبەتی هەبێ بەو یادە. ینی بەداخەوە ینی هەستەکەی نەکان پاشەکشاکەن لەبەر بواری ئابووری ئەنیمە چەندین ساڵە هەراڵێ قەیرانە قەیرانە بەڵام لە ڕاستیە واش نییە چەند ساڵێ و قەیرانە بوو بەڵام هەر درێژەی کێشا و ئەمە زیاتر بواری هونەری پەکخست. ئانەگین پێشووتر بڵێن لە سەردەمی ڕژێم و سەردەمی ساڵی حەفتاکان یعنی فستیڤاڵی زۆر گەورە کرا لە عێراقا لە یعنی حتا لە بینی شارەکانە یعنی ئەچون بۆ تیپەکان لە ئەڵمانیا و لە وڵاتانی ترەوە یعنی لە وڵاتانی دنیاوە داوەت داوەتنامەیان بۆ ئەکرا و ئەهاتن لە عێراقا عەرزیان ئەکرد لە بەریتانیا لە ئەڵمانیا لە فەڕەنساوە ئەهاتن حتا لە عێراقا چونە دەرەوە بەشداریان ئەکرد بەڵام سێرکەی لەم سەردەمی ئێستا ئەوانە نییە زۆر کەمە بەداخەوە یعنی. کە ئەبوایە بواری فەرهەنگ و کلتوری کوردی زۆر زۆر لەوە زیاتر پەرەی پێ بدرایە. زۆر باشە مامۆستا ئەگەر باسێکی چالاکیەکانی ئەو شەوە ئاهەنگە بکەین یان ئەو مەراسیمە تایبەتە بکەین ئەو میوزیسیانانەی کە خەڵاتیان پێدرا خەڵاتەکان لە پای چی بوو؟ خەڵاتەکان خۆی هەموو خەڵاتێک یانی ئەبێ ئەو لیژنەی تەحکیمە، ئەو کەسانەی کە پسپۆڕن لەو بوارەدا و کە چەند کەسێ هەڵەسەنگێنن، ئەبێ پسپۆریان هەبێت، ئەبێ لەسەر چەند بنەمایەک ئەو کەسانە هەڵبژێرن، بەڵام بەداخەوە لێرە هەستەکەی ئەو شتە ینی کەمتەرخەمی تیا بوو، میزاج شخصی تیا بوو، ینی شتی سەیری تیا بوو، ینی ئەبوایە بۆ نمونە ینی برادەر هەبووە موزیسیان هەبوو لێرە کە دایمە ئیبداعەکە کە دایمە جوانکاریەکە ینی ئاو بۆسی ئەو ناوەسێ کەچی ناوی ئەوی تیا نەبوو برادەر هەیە کە چەندین لەو ئەو شەوەی کە ئەو 25 کەسە کە خەڵات کران ئەم لەوانەیە مامۆسای بەشێکیان بێ کەچی ئەوی تیا نەبوو ینی بەداخەوە نازانم لەسەر چ ئاستێک ئەم هەڵسەنگان ناکرێ شتێکی باشە یانێ بەڵام پێویستە تۆزێ وردتر و تۆزێ وردبینتر لەسەر ئەو کایانە ئەو هەڵسەنگاندە زۆر باشە بۆچی لە کوردستانە هەستەکەی ئەوانەی کە کاری میوزیکەکەن کەمترین دەرکەوتنیان هەیە یان زۆر ئەکتیڤ نین وەکو شێوەکارەکان بۆ نمونە تۆ سەیرەکەی بە بەردەوامی شانۆ هەیە بە بەردەوامی پێشانگای شێوەکاری هەیە بەڵام با بڵێین چالاکیە میوزیکیەکان زۆر زۆر کەمترن بە بەراورد بە بەشەکانی تر. زۆر ڕاستە موزیک کاری چەند کاری ئەو ژەن بڵێن ئەو ژەنیارەی کە خەریکی موزیکە بە تاک تەنیا کاری خۆی ئەوەیە کە تەمرین و پرۆڤاکات و کۆنسێرتێ شتێ حەزەکە بەڵام کاری دەستە جەمعیە موزیک بەڵام شانۆش هونەرمەندێکی هەر وایە. شێوەکاری بەڵێ. هونەرمەندێکی شێوەکاری ئەتوانێت لە شوێنەکانێکی خۆیان چەندین تابلۆ دروستکە بەڵام موزیک بەرکەوتنە بەرکەوتنە گوێیە چاوە یعنی توانای ژەنینە ئەمانە هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەوی کە موزیک بە تەنیا زۆر قورسەرە وەک لەوەی کە بە گروپ عەرز کرێ ئینجا تواناکان شەیە بەڵام ڕێگرە مادیەکان زۆرە چکە تۆ کۆنسێتێکەکەی من عەرزێکەکەم بەڵام جارێ دەنگ زۆر خراپە لە هۆڵەکانە کە ئەوە یەکێکە لە باشترین ئیشکە بەڵام کە دەنگکە نەگاتە جمهور سەرەکەی ئەنی فەشەلێنێ ئەو ئەو ئیشە تر ئەنی سەرەکەی لە بواری موزیک کە دەستە جەمعیە ئەنی ئەبێ پێویستی بە بودجە پێویستی بە تەشجیع و هاندانە یعنی ئەبێ هاندانێک ئەبێ چکە ناکرێ موزیک هەرە و ژەنینە نییە ئەرۆ ئامێرە نییە کەم پێمە موزیک جیازێوێ موزیک قاعەیەکی وێ شوێنێکی وێ جێوێکی هێمنی ئەوێ یانی مەجموعەیە ئامادەکاری هەیە ئەبێ بەڕاستی بۆی برەخسێنرێ بۆی ئەو ژەنیارە کە هات بە میزاجێکی جوانەوە بە میزاجێکی چۆن ئەڵێ بە لیاقەیەکی باشەوە بێ ئەو موزیکە عەرز کات. زۆر باشە هۆڵەکانی نمایش کە لە کوردستانە هەیە ئەو هۆڵانەی کە میوزیسیانان نمایشی تیا کەن یاخود کۆنسێرتی تیا ئەنجامێن تا چەند لە ئاست لە لە ئاستی تموحی میوزیسیانەکانایە؟ ئەتوانم بڵێم بەداخەوە یانی هیچ ئیهتیمامێ بە ئەکۆستیکی دەنگ نەدراوە لە هۆڵەکانە کە دروست دەکرێ تەنیا ئاماژە بە جوانکاری و بە ڕازانەوە و بە دیکۆرات دراوە کە ئەمەش بۆ موزیک یانی زەحمەتە جا بەدیلی ئەمە هاتوون بە جیاز چارەسەریەکەن موزیکی کلاسیک غەڵەتە جیازی تیا بەکاربێنی چونکە ئەبێ ئەو موزیکە ڕاستەوخۆ لەو ئامێرانەوە لەو گروپەوە بگاتە ئەو جمهوری کە دانیشتووە نەک لە لە ڕێی ئامێرێکەوە کە ئەو هەندەسەی دەنگە کە دانیشتووە بە میزاجی خۆی یان جاری وایە دەنگی ئامێرەکان دەنگی ڤایلنەکان بەرزە دەنگی هەوایەتەکان بەرزە دەنگی قانونێ بەرزە سەیرکە ئەمە کارەکاتە سەر هەموو ئیشەکە و توانای ینی ناتوانانی ئەو شتە بە جوانی بگاتە جمهور لە هەموو جیهانە ئەبینین لەسەر شەقامەکان هەندێک میوزیسیان هەن کە مۆزیکە ژەنن یان چالاکی تایبەتیان هەیە ئەم ئەمە بۆ لە کوردستان نابینرێ بۆ نمونە لە ڕۆژێکی وەکو یەکی دە کە ڕۆژی جیهانی مۆزیکە ئەم جۆرە چالاکیانە بۆ نابینرێ؟ خۆی ئەبینرێت بەڵام کەمە بەڵام بەداخەوە لێرە یعنی کللتوری ئێمە وای لێکرد کە زۆر شت پێڵن عیبە ئەو عیبەیە وای لێکردون کە دەستی بەستوین و ناتوانین بکەین خۆی لە ساڵی 1972 جاک لانگ لەگەڵ مۆریس فلۆرین ئەم جاک لانگ وازانم وەزیری ڕۆشنبیری فەڕەنسا بوو هاتن ڕۆژێکیان دانا لە 21 شەشە کە موزیک بۆ ناو خەڵک بێ. هاتن خەڵکیان کۆکردەوە لەسەر شەقام لەسەر شەقام ئەو توانا ئەو بەهرانەی کە مناڵ و گەورە و گروپەکان هەیەە پیر و گەنج و هەمووی موزیک بژەنن بۆ ئەوی چێژێکی تایبەت لە نزیکەوە بەخشن بە خەڵکی ئەنی چێژ و تایبەت چێژێکی تایبەت بەخشن خەڵکە لە نزیکەوە ئەم ژەنە بە توانای خۆیان بە خۆیان بتوانن موزیک نزیکەنەوە لە خەڵک لێرش خۆشببختانە لەم چەند ساڵی ڕابردووە ئێستاش بەردەوام ئەن گروپ گروپ هەیە بەڵام سێکی تەرجیعێکی وا ناکرێت ئەنێ ئەبێ بە عیبە حتا یعنی من پێم باشە یعنی ئەو خوێندکارانی کە لە پەیمانگای هونەرە جوانەکان کە لە ئەکادمیە یعنی کۆلیجی هونەرە جوانەکان ئەمانە پێش ئەتڕۆحە بێنە سەر جادە زۆر ئاساییە لەسەر جادە عەرزی خۆیان کەن و ئەنجا بۆی ئەو ترس و ئەو لەرزی کە هەیانە ئەو چونکە دایمە ترسێک هەیە لە موزیکە ئەو ئەتکێت ئەوی ناگەوان لێبێ ئیتر زۆر ئیسراحەت و زۆر بە ینی بە توانا و بە ئینی خۆیانەوە عرضکەن ئەم بتوان کە ئەتروحەکان تەقدیم کرد لەسەر جادە جاری بێن ئەو شتە عرضکەن بۆی هیچ ترسێکیان نمێنێ زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ زۆر بەڕێز عمر عبدوڵڵا موزیسیان سوپاس کەم ئێوارێ سپاس بۆ ئێوەش بۆ.